بەختیار لەسەر دۆخیەسە یەرەمی کوردستان عراق بابەتێکی بڵاو کردۆتەوە نووسیوێتی بۆ دۆخی یەسەی عراق و کوردستان پێشبینیەکانمان هاتوونەتە دی لە 13/7/2016 ڕێک 8 ساڵ لەمەوبەر بە ئامادەبوونی سەرکردەی زۆربەی لایەنەکان و جەماوەرێکی فراوان لە زانکۆی سلێمانی کۆڕێک بەناوشانی سازانیان ترازان سازدرا لە کۆڕەکەدا لە سەرەتای لێکترازان و قوڵبوونی ناکۆکی نێوان یەکێتی و پارتی بوو بەڕێز مەلا بەختیار ساعاتێک باسی دۆخی نالەبەری عراقی کرد و هەرێمی کوردستان ڕۆژهەڵاتی ناوەڕاست بەشەکانی تری کوردستان دەکات و مەترسیەکانە خاتەڕ لابەشێکی پێشبینیەکانی دۆخی ئێستا و بڕیارەکانی دادگای فیدراڵی و کێشەی موچە و تەرەتێنی لایەنەکان لە نێوان عراق و دەوڵەتانی ئیقلیمیدا وەک خۆی هاتوونەتە دی پێش وەخت هیچ قسەیەک ناکەین دەقاو دەق کۆڕەکە پەخش ئەکەین ئیتر حکومدان لە سەر ڕاستی و دروستی بۆ چوونەکان بۆ بینەری ئێژە جێدێڵین ئاڵوێستەکان لە مێژوودا چکۆن و چنوێ لە دوا ئەنجامدا بنە بەشێکی ویژدانی ڕایگشتی بێگومان بە درێژایی مێژوو ئەنجامی ڕووداوەکان ابنم محک نگ لافلیدان اما زانین سده بیستم بتا بیتی لچلکان و میجو من لیوان لیو لغد رو بغیلی و نوسینی چواشا ولام خوش بختان لام سردما زران بلگو شاید دوز رانو ایتر چواشا کردنی و میجو خری کر راس کریتو همیشه میجو دادگای کریاویا همو کارکتری که دیار و نیار دبید بنچو ناو هولی دادگای میجو لا دوا انجامیش دا پیمان خوش بیانا خوش بی راستکان هر در دروشینو پیشمان وای راستی نزان راوکان سوارد بس سالی را بردو عقونا خطا ایسا لا درکوتن دا زیادریش دردکون سبین کورکا لا پرری روشناموانی ملا بختیار لا توری کمالایتی فیسبوک پخشده کینو